ئەم نووسینەی خوارەوە کە ئی خوێندنەوە ئەمەوێ شیکردنەوەی بۆ بکەم. زۆر جار خەڵک بۆم دەنووسێ دەڵێ ئەو نووسینانەی تۆ بڵاوی دەکەیەوە ئەنجگەری ئی خۆم بێ وە ئی عارفێک بێ یۆگیەک بێ هەرکەس فەیلەسووفێک بێ ئەڵێ سەختە بۆ تێگەیشتن ئەگە بتانی شیکردنەوەی بۆ بکەی. وێ منیش ئەمڕۆ دامناوە شیکردنەوە بۆم نووسینەی خوارەوە بکەم. دەڵێ ئەم هەموو قسەکردە، ئەم هەموو جێژاوە، ئەم هەموو ژاوەژاوە، ئەم هەموو جوولەیە، ئەم هەموو ئارەزوانە، هەر هەمووی لەم دیوی پەردەکەیە. لەو دیوی پەردەکە تەنها بێدەنجیە، ئارامیە و پشووە. مەبەستە لەم دی و لەو دیوی پەردەکە، واتە ئەم دنیاە ئەم دیوی پەردەکەیە، ئەو دیوی پەردەکە ئاستێکێ دنیاەیەکەیە، واتە لەم ڕەهەندەی کە ئێمە تێیدا دەژین کە دنیاەکی دوانییە، واتە هەموو شتێک پێچەوانەی خۆی هەیە، هەموو شتێک دەجوولێ، هەموو شتێک لە گۆڕانکاریە، هەر شتێک لە گۆڕانکاری بەیانی دەجوولێ. هەموو کشتەکان لێرە هەن، هەموو ناخۆشیەکان، هەموو بەرکەوتەکان، هەموو کێشەکان، هەموو ئازارەکان، هەرچی بیری لێ دەکەیتەوە لە ناعەدالەتی لە هەموو شتێک، هەمووی پەیوەندی بەم جوولەوە هەیە، بەم گۆڕانکاریانە کە دەگۆڕێ، کە دنیاش دینامیک بوو، جوولەیی بوو، ئیتر گۆڕانکاریە. گۆڕانکاری یانی چی؟ یعنی خۆشی هەیە، ناخۆشی هەیە، بەرزی و نزمی هەیە، هەستەکان دەگۆڕێن، کەسەکان دەگۆڕێن، تەبیعەتەکان دەگۆڕێن، سروش دەگۆڕێ، ئارۆزۆکان دەگۆڕێن، هیچ شتێک وەکو خۆی نامێنێ. ئەگەر تۆ سەیری ژیانی خۆت بکەی دەبینی چۆن گۆڕاوی لە هەموو بوارێکی ژیان، وەکو جەستە، وەکو تەبیعەت، ویستەکانت، ئارەزۆکانت، بینینت بۆ شتەکانت، تێگەیشتنت بۆ شتەکانت، هەموو کەسێکە بە هەمان شێوەیە. ئەمە لەم دنیای دوانیە، واتە لەم ڕەهەندە، لە ڕەهەندی تردا، واتە لەو دیوی پەردەکە هەموو شتێک وەستاوە، جوولە نیە، ناخۆشی نیە، ئازار نیە، منوتۆیەتی نیە، دنیایەکی یەکبوونە. بیر لەوە بکەوە ئەگە هەموو شتێک یەک بێ، جوولە بۆچێ؟ ئەگەر هەموو شتی یەک بێ، چێ ئازار پێشێ؟ یەک دەتوانێ ئازار پێشێ، چونکی ئازار بەهۆی شتێکەوەیە، وانە بەهۆی ئامانجێکەوەیە، بەهۆی ئارەزوێکەوەیە، بەهۆی کەسێکەوەیە. بەڵام کە ئەمانە هیچی بوونی نەما، هەموو شتێک یەک بوو، تۆش لەو یەکەدایت، کەواتە هیچ شتێک لەمانە بوونی هەیە بۆ لەبەرەوەی یەکێتیە. لە یەکێتیدا هیچ شتێک بوونی نییە. لەوەی بڵێ ئەم یەکێتیە چییە؟ باشە کە من نەمام تۆ نەمای، یعنی چی؟ یعنی یەکبوون، تەوحید، فەنا، تەنها هەرمۆنیەکە، هاوسەنگیەکە، بەختەوەریەکە. هەرچی باسی بکەیت لەم شتانە سەختە بۆ تێگەیشتنێکی عەقڵێکی دوانی. ئەم شتانە دەبێت دایم ئەزموون بکرێ بۆی تێبگەیشترێ، کە تێشی گەیشتی ناتوانی بە کەسی بگەینی، بۆ لەبەرەوەی ئی دنیایەکی یەکبوونە تەنها تۆ دەتوانی بە سیمبۆڵ بە نمونە بیهێنیت، ئەگەر نامەحاڵە. بۆیە من زۆر جار وتوومە سوود لە قسەکانی من و هەموو کەسێکیکە وەرگرن، بەڵام قەت وەکو ڕاستێکی ڕەهاوەری مەگرن، ئەبێ خۆتان ئەزبوونی بکەن. ئەزانم ئێستا ئەوەی کە نوێیە لە گروپی فەیسبووکەکەم دەڵێت چۆن میشدا ئەیموتوومە حەقیقەت خۆشەویستیەکە، هەرمۆنیەکە، بێ کاردانەوەیە، بێ تۆیە، بێ هەموو شتێکە. کەواتە مەمێنە، کە دەڵێم مەمێنە یانی چی؟
يعني لاستوى يكبه بزانا همشتيكا كواتا كادانود بو هيتشتيكنيا خوشويستي بنوانا بو همشتيك كادانود نبي هشتيك رويدا اوبكا كاداتو بيكيت بلام كادانود هم بو خود نبي هم بو برامبرت بزانا همشتيكا بزانا همشتيك دكري بس ببي كاسيك چونچی یک بونه هموشتیک دکا تو دتوانی پی بلی خوا تو دپی دتوانی پی بلی آگایی هر ناوی بون هر ناوی اکتولی دنی لهموشتیک کردار دکا لهموشتیک قصه دکا لهموشتیک دزولی ویستکان ویستی اوا بینینکان بیستنی اوا بینینی اوا بیستنکان بیستنی اوا من دزانم اما چونچی آسیشی زور برزا لعرفانی شو لا فلسفه نادوانیتیش زور سخت بو هنده کس لما بگن آموشگاری منیش اویا علم بخوین نوا خوتان بخوین نوا سری اما فیدیوی منیش بکن که لیوتوب بنای آرام شالی به انگلیزی که بینوسن زور قسم کدو خونا کری همو جادانشون بساعت قسم کم اما لو برای مرمتی تان لده بس خوشویستی بنامای هموشته که منیش روشک لروشان نمزانی و که خوشه یستی بنامای هموشته که ورده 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 تیگیشتو بنامشتانه بویا اما شیکرنوی منا بو ام نوسینا هیوا دارم سودی لی ببینن و بتوانن لجیان تانده پیرایی بکن که تیچ خوش